خواهی گەورە میهرەبان دەفەرمێ وئین عەلەیکم لەحافیظین کیراما کاتبین یعلمون ما تفعلون. کۆمەڵێک مەلایکەی بەڕێز کە شتەکان تۆمار دەکەن و دەینووسن لەسەر ئێوە چاودێرن، مراقیبن، هەموو شتێکتان دەنووسن. بەڵام خواهی گەورە وەسفیان دەکات دەفەرمێ ئەوان کیرامن کاتبین، زۆر بەڕێزن، زۆر لەسەرخۆن. ڕەحمی خوایە بۆ ئێمە کۆمەڵێک مەلایکەی لەسەرماندانە ناوە ڕاست و چەپمان بە تایبەتی چەپ کە گوناه و تاوان دەنووسێ. ڕەحمی خوایە مەلایکەی لەو مەلایکانەی کە لە جەهەنەما سەرپەرشتی جەهەنەم دەکەن ئالەوانەی دانە ناوە غیلاظ شیداد، زۆر تووڕەن، زۆر بەهێزن کە خەڵکی جەهەنەم دەیان بینێ دەترسێ لێیان. پەنا بە خوای گەورە. ڕەحمی خوایە کۆمەڵی مەلایکەی داناوە حەزیان بە خێر و چاکەیە، توند نین، ترسناک نین. ئەو ڕەحمی خوایە. ئەگە مەلایکە یا چەپمان ئاوا بووایە چیمان بکردایە؟ خۆ دەسەڵاتمان هەبوو؟ نە بەخوانیمانە. چەندێک خوای گەورە بە ڕەحمە. وەڵاهی ئەو کەسێک کە گوناه و تاوانەکانمان دەنووسێ کە مەلایکەی خوایە زۆر بەڕێزە، سەلامی خوای لەسەر بێ، حەزی بە خەیر و چاکەیە، پێی ناخۆشە تۆ گوناه و تاوان دەکەی ئەنجامی دەدەی. وەکو مەلایکەکانی جەهەنەم کە خوای گەورە دروستیانی کردووە تەبیعەتیان وایە زۆر توندن بۆ لەبەر ئەوە سزای ئەهلی دۆزەخ زیاتر بدەن. دڵیان چۆن دەڵی کوردوەتەنی دڵیان ڕقەوان نازان دڵیان هەیەیانە، بەبەسمان ئەوەیە چۆن ناوخمانە فڵان کەس دەڵێن دڵی ڕقە. سەلامی خوایان لەسەر بێ، خوای گەورە وا دروستیانی کردووە ڕەحمیان بۆ ئەهلی جەهەنەم نەبێت. بەڵام ئەمانەی تر کیرامن کاتبین، زۆر بەڕێزن، حەزیان بە خەیر و خۆشیە، حەزیان بە چاکەیە. تۆ گوناه دەکەی پێیان ناخۆشە دەینووسن، بەڵام حەزیان دەکرد تۆ ئەو تاوانت نەکردایە. سی ڕەحمی خوا بکە. چەندێ بە ڕەحمە. ئیمامی فوضەیل ڕەحمەتی خوای لێ بێ کاتێ ئەم ئایەتی دەخوێنایەوە وئین عەلەیکم لەحافیظین، دەیفەرموو بەڕاستی ئایەتێکی زۆر قورس و گرانە لەسەر ئەو کەسانی کە بێئاگان، کە بێئاگان زمانی خۆیان لە هیچ شتێک ناگەڕێنەوە. کەواتە هەرچیمان وتووە لەو ڕۆژەی کە بالغ بووینە حتا ئەو ڕۆژەی دەمرین هەمووی دەنووسرێ، باش بێ خراپ بێ، عیبادەت بێ، گوناه و تاوان بێ، هەمووی دنووسراوە. بۆیە کەواتە ئاگاداری خۆت بە، ئەوان خێر و چاکەیان بۆ ئێمە دەوێت. بەڵام لەگەڵەوەشا زۆر بەڕێزن، زۆر بەڕەحمن، بەڵام نایەڵن یەک وشەیەکە لە زمانە دەرەچێ بە زەح بچێ ئیلا دەینووسن، باش بێ یا خراپی دەنووسن.